هاولاتیانی سلیمانی گشبینن پروژه هاو بشکی یکیتی و گاران و کامل کتایی با قیرانی درائی بیند. پروژه هاو بشکی فراکسیون یکیتی و گاران و کامل با پروژه یاسای بودجه 2017 لپین و برجواندی خلکی کردستان دزانن کما فی فرمان برانو شایست درائی کانی حکومتی هریم دست بردکات. بەهۆی پەیڕەوکردنی پرۆژەی ئابووری سەربەخۆ لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە نزیکەی 3 ساڵە بەغدا تەواوی موچە و شایستە دارایەکانی فەرمانبەران و هەرێمی نەناردووە. ئەمەش کاریگەری خراپی خستۆتە سەرشانی موچەخۆران و جوڵەی ئابووری ئەم هەرێمە. لە ئێستاشدا هەوڵەکان بۆ تێپەڕاندن و ئاساییکردنەوەی دۆخەکە لەلایەن بەشێک لە فراکسیۆنە کوردەکانی نێو ئەنجومەنی نوێنەران چڕکراونەتەوە تاکو بتوانرێت لە پرۆژە قانونی بودجەی ساڵی 2017ی عێراقدا پشکی هەرێمی جێگیر بکرێت. گەرچی هەوڵەکان بوونەتە هۆی نیگەرانی چەند لایەنێک، بەڵام چاودێرانی سیاسی ئەو هەوڵانە بە گرنگ وەسف دەکەن بۆ باشترکردنی گوزارانی خەڵکی کوردستان. ئەو شایستە دارایانە هەمووی دابین بکرێ و بتوانێت ژیانێکی پڕکەرامەت و فەراهەم بکرێ بۆ کارمەندانی ئەم وڵاتە، بۆ کەرتەکانی خزمەتگوزاری لەم وڵاتەدا کە دەبینین لە 2 ساڵی ڕابردوودا ئەم وڵاتە گیرۆدەی قەیرانێک بکەوە لە کاواتێکدایە کەس خۆشی پێیانایەوە حەسوودی پێنابرێ. لەبەرەوە لە ئاوە حاڵەتێکدا گەڕانەوە بۆ بەغدا دەتوانێت چارەسەری کێشەکانی هەرێمی کوردستانی پێ بکرێ. بەشێکی دیکە لە چاودێرانی سیاسی پرۆژەکە بەزادەی قۆناغێکی دژواری ئابووری و سیاسی نێوان هەردوو حکومەتی هەرێم و بەغدا ناو دەبن. داواش دەکەن هەموو لایەنە سیاسیەکان هەوڵی سەرخستنی بدەن، چونکە چەسپندنی خاڵەکانی دەبێتە هۆی سوودمەندبوونی تەواوی هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەم پرۆژەی پێویستی بە دوو هەنگاوی زۆر گرنگە. هەنگاوی یەکەمیان ئەوەیە کوی هێزە کوردستانیەکان و ئەو هێزانی کە هاوپەیمانی ئێمن و ئەو هێزانی کە نزیکن لە ئێمەوە لە بەغا پشتیوانی ئەم پرۆژەیە بکەن بۆ ئەوەی بەتەواوی لەخەم ڕەخسێت. لەباری ناخۆیشەوە من لە ڕاستیدا داوام وایە کە پرۆژەکە بە چاویکی حیزبی تەماشا نەکرێت. پەسەندکردنی زۆربەی بڕگەکانی پرۆژە قانونی بودجەی ساڵی 2017ی عێراق کە بەشێک لە خواستەکانی کۆمەڵگەی کوردی تێدایە بووەتە هۆی گەڕانەوەی هیوا بۆ موچەخۆران و خەڵکی، بەڵام چاودێرانی سیاسی داوا دەکەن پرۆژەکە بە حزبی تەماشا نەکرێت بەو پێی تەواوی خەڵکی سوودمەند دەبن لەسەرکەوتنیدا. دەریا کامەران، کەناڵی کەرکووک، سلێمانی.